کە دین و لاواز بوو ڕەوشت و ئەخلاق و شەرم و حەیاش لاوازە بێت. ئەمڕۆ ئیمانمان زەعیفە، شەرم و حەیاکەشمان بە عام زەعیف بووە. پێی شەرم نییە لەگەڵ کەسێکا قسە دەکا زۆر بە ئاسایی. ئافرەتە لەگەڵ پیاوێکا قسە دەکا وەکو چۆن لەگەڵ پیاوی خۆیان قسە ئەکا. پیاوێکیش بە هەمان شێوە ئەڵێ لەگەڵ خێزانی خۆیان قسە ئەکات، جاری وایە لەگەڵ خێزانی خۆیان قسە خۆشانەش ناکات، لەگەڵ پیاوەکەی خۆیدا قسە خۆشانە ناکات. ئەگەر شەرم و حەیاک لاواز بوو یەکێ لە هۆکارەکانی لاوازبوونی دینە. ئایا چی بکەین لە کۆمەڵگایەک ئافرەت ئامادە بێ هەڵسێت سۆنەر بکات ڕەسمی سۆنەرەکەی منداڵەکەی ناوسک و ناو ڕەحمی خۆی بڵاوکاتەوە لە فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتەکان ئەمە منداڵە کۆرپەکەمە لە ناو سکمدا ڕسمەکەی بڵاو کاتەوە پیاوەکە دەست بنێوان سنگ سکی ئافرەتەکەدا و سکی ئافرەتەکە ماچکە ئەمە ئەمڕۆ شتێکی عیبەیە تۆزێ بەڵام چەند ساڵێکی تر ئەگاوا بڕوا ئەبێتە مۆدێل خوای گەورە ڕەحمان لێ بکە بۆیە کە شەرم و حەیا لاواز بوو لەناو کۆمەڵگادا کۆمەڵگا تووشی هەموو داڕمانێک دەبێ خێزانەکان هەمووی دەڕمێن دەڕوخێن کۆتایان پێ دێ چونکە ژن مێردایەتی نامێنێ چونکە شەرم و حەیا نامێنێت کە کاتێکیش ئافرەت خراپەی کرد جاری وای کچەکەشی چاوی لێ ئەکات کارەسات ئەوەیە کچەکەیشی فێرەکات ئیمامی عومەر ڕەزای خوای لێ بێ دەفەرمێ قێزەونترین ئافرەت خراپترین ئافرەت ئەو ئافرەتەیە کە شەرم لە پیاو ناکات خراپترین ئافرەتەوە ئینسان کە شەرم و حەیای لە دەستدا قەدر و ڕێز و حرمەت و شکۆش لە دەست ئەدات ئینسانی بە حەیا و بە شەرم خۆشەویستە با ئینشاڵا شەرم و حەیای خۆمان بە قوت و بەهێز کەین کچەکانمان ژنەکانمان لە بازاڕەکانە بەم شێوەیە نەڕۆن پانتۆڵێکی تەسک لە پێ دەکەن کە هەر حەرامە ئافرەت پانتۆڵ لە پێ بکات پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەعنەتی کردووە لەو ئافرەتی خۆی ئەشوبهێنێ بە پیاو کچەکەت پانتۆڵی بۆ کڕی کچەکەت عازەبە ژنەکەت پانتۆڵی بۆ کڕی خۆشت بە مسەقەفە زانی بەس مسەقەف نیت بەس ڕۆشنبیر نیت ئەگەر سەقافەت بە ڕوت و قوتی و بەرەڵایی بێ ئەوە ئاژەڵەکان دوو لە ڕیبەرەسان لە هەموو کەسێ مسەقەفترن با بە خۆماندا بچینەوە سەقافەتە و نیە ژنەکەم پانتۆڵی لە پیاوە قژی بەرداتە خوارەوە پانتۆڵێکی تەسکی لەبەردا بێت جسمی دەرخات ئەوە سەقافەت و ڕۆشنبیری نیە ڕۆشنبیر و عاقڵ ئەو کەسەیە قەبر و قیامەتی خۆی نەکاتە ئاگر و جەهەنم با بە خۆماندا بچینەوە شەرم و حەیای خۆمان بپارێزین پشتیوان بەخوا یا ڕەبی خوایە شەرم و حەیامان بپارێزی یا رب العالمین شەرم و حەیا بۆ ناو کۆمەڵگامان یا رب العالمین بگەڕێنیتەوە جارێکی تر یا رب العالمین.